باس لە سوود و گرنگیەکانی پاسپۆرتی ئەلیکترۆنی ئەکەین. وەک ئەزانین کە لە ماوەی ڕابردوودا هەر یەکێک لە ئێمە ئەو پاسپۆرتانەی کە پێمان بوو و هەڵگری بووین پاسپۆرتی ئاسایی بوون، بەڵام لە ئێستایا هەوڵێک هەیە بۆ ئەوەی کە دەست بکرێت بۆی کە پاسپۆرتەکان ئیتر لەمە دوا بکرێت بە ئەلیکترۆنی. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، با بزانین سوود و گرنگی ئەوەی کە ئەم پاسپۆرتە ئاساییانەی جاران بکرێت بە ئەلیکترۆنی خۆی لە چیا ئەبینێتەوە، و هەروەها ئەم هەنگاوانەی کە گیراونەتە بەر بۆ ئەوەی کە دەست بکرێت بە ئەم بابەتە گەشتوون بە کوێ، لە کوێوە دەست پێ ئەکرێت، کوێ ئەگرێتەوە، ئەو پێویستیانەی کە پێویستی پێیەتی تۆ لەگەڵ خۆت بیبەی بۆ پاسپۆرتێک تاوەکو بکرێ بە ئەلیکترۆنی بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە، ماوەی چەند ڕۆژ ئەخایەنێ کە تۆ پێویستت بەوەیە ئەم پاسپۆرتەت بگۆڕی بۆ پاسپۆرتێکی ئەلیکترۆنی، ئایا ماوەیەکی زۆرە یاخود بە چ شێوازەکە؟ گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانەکەین بە میوانداری بەڕێز عەمید سالار عەبدوڵڵا کە بەڕێزیان بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانین و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک سالار سڵاو لێ بێتەوە ئەم کاتەی بەیانی باش کاک سالار، زۆر بەخێر بێی سەرچاوان. کاک سالار دەستپێک با بزانین پاسپۆرتی ئەلکترۆنی مەبەستمان لێی چییە؟ جیاوازیەکەی چییە لەگەڵ ئەو پاسپۆرتە ئاساییەی کە ئێمە جاران هەڵمان ئەگر لەگەڵ خۆمانا، ئێستا ئەگەر ببێ بە پاسپۆرتێکی ئەلکترۆنی بە شێوازێکی گشتی جیاوازیەکەی چییە؟ بەڵێ پاسپۆرتی ئەلکترۆنی زۆر جیاوازی هەیە لەگەڵ ئەو پاسپۆرتی ئەی کە ئێستا بەکارێنین. پاسپۆرتی ئەی ئەوەی ئێستا بەکارێنین quality ەکەی لە ئاستێکی بەرزا نییە. بۆ نمونە ئەگەر بێت و شۆفێران ئەوانەی شۆفێری بار هەڵگرن زۆربەی کات لە گیرفانیانە بە هۆی شێی هاوینەوە کەوا عەرەق ئەکاتەوە پاسپۆرتەکانیان تێکەچێ یا پەڕەکانی ناوەی تێکەچێ، یا ئەگەر بیکەیتەوە لە وەرزی بەهار و زستانا بە دەستەوە بێ سوتفە دڵۆپێک ئاو یا باران لێیدا تێکەچێ. ئەم پاسپۆرتە quality ەکەی باش نییە و بۆیە عێراق بیری لەوە کردەوە کەوا پاسپۆرتەکە بگۆڕێ بە شێوازێک کەوا quality ەکەی بەرز کاتەوە و باشترین شت ئەوەیە پاسپۆرتی ئەلیکترۆنی بێ وەکو وڵاتانی ئەسکەندەنافی و وڵاتانی ئەوروپا. ئەم پاسپۆرتە ئەلیکترۆنیە چارەسەری ئەو کێشانەی کردووە کە باسمان کرد، هەروەها quality ەکەی زۆر بەرزە و ئەوەی کە جیایەکاتەوە پەڕەی یەکەمی کە زانیاریەکانی لەسەرە و هەروەها وێنەکانی لەسەر وێنەکەی لەسەرە بە لێزەر هەڵکەنراوە، پەڕەیەکی کاربۆنی ڕەقە وەکو ئەمە نییە، ئەمە ئێستا حبرە بە مەرەکەب تایپ کراوە، بەڵام ئەو بە لێزەر هەڵکەنراوە و ناتوانرێت دەستکاری بکرێت بە هەموو شێوەیەک و تێکیش ناچێت. سەرەڕای ئەوەش تەزویر ناکرێت، چونکە بە لێزەر هەموو وێنەکەش بە لێزەر هەڵکەنراوە و سەرەڕای کۆی ئەو خاڵانە چیپی تیایە، چیپێکی تیایە زانیاری کەسێتی لەسەر ئەو چیپەیە، ئەگەر هاتوو کێشەیش هەبێ لە پاسپۆرتەکەیا چیپەکە خۆی خۆی خوێنێتەوە زاریانەکانە زانیارەکان ئەبەخشێ و ئەوەی کەوا مایەی باس کردنە. هەروەها ئەم پاسپۆرتە سوودی لە پاسپۆرتی ئەمریکی بینیوە. پاسپۆرتی ئەمریکی ئەبی وەکو ئەبینی هەر پەڕەیەکی وێنەی ویلایەتێکی تیایە، ویلایەتێک لە ویلایەتەکانی ئەمریکا تایبەتمەندیی هەیە. بە هەمان شێوە پاسپۆرتی نوێی عێراقی هەر پەڕەیەکی ئەم دیو و دیوی وێنەی هێمای شارێک لە شارەکانی عێراق و هەرێمی کوردستانی هەڵگردووە. دیوێکی ئەم دیوێنەیەکە و دیوێکی ئەو دیوێنەیەکە هێمای شارەکانی هەڵگردووە بۆ ئەوەی بیناسێنێتەوە و لە وڵاتان ببینن. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە هەوڵ دراوە کە ئەمە بە شێوازێکی تایبەتمەند دروست بکرێت بۆ هاوڵاتیانی بە گشتی عێراق، تا چەند هەرێمی کوردستان ئەتوانێ لەمە سوودمەند بێ؟ یاخود پرسیارێکی هاوڵاتیان بێ ئایا ئەمە دوای پارێزگاکانی تری عێراق ئێمە ئەتوانین سوودمەند بین یاخۆ ئەمە شتێکی گشتیە و هەموومان ئەتوانین بەیەکەوە سوودمەند بین لەم پاسپۆرتە؟ بەڵێ وەکو هەموو سیستەمێکی کە وەکو هەموو نیزامێکی کە لە پێشدا یەک دایرە لە بەغدا تەرخان ئەکرێ بۆ ئەم پاسپۆرتە بۆ ئەوەی لە کاتی بەکارهێنانە لێکەوتەکانی بخوێنرێتەوە و ئاماژەی پێ بدرێ و ئەگەر کێشەیەکی هەبێ چارەسەری کێشەکانی بۆ بکرێ. دوای ئەوەی کەوا چارەسەری کێشەکانی کرا و نەجاحەتی هێنا لەو دایرەیە ئەوسا گشتاندنی پێ ئەکرێ بۆ سەرانسەری عێراق و هەرێمی کوردستان و لە هەموو شارەکان لە پێشا لە سەنتەری شارەکان دانرێت، دوای ئەوەش لە ئەو قەزا و ناحیانەی کەوا هەمانە وەکو چەمچەماڵ و ئیدارەی ڕاپەڕین و ئیدارەی گەرمیان و ئەو شوێنانە. زۆر باشە کاک سالار، ڕەنگە زۆربەی خەڵک ئێستا لەگەڵ خۆیان بڵێ من پاسپۆرتەکەی ترم هەیە ئاساییە کە پێویستم بەم پاسپۆرتە ئەلیکترۆنیە چیە؟ یەعنی سوود و گرنگی ئەم پاسپۆرتە ئەلیکترۆنیە چیە بۆ کەسانێک کە ڕەنگە ئێمە لە پێشترا پاسپۆرتی ئاساییمان پێ بووبێ ئەگەر لە ئێستا پاسپۆرتێکی ئەلیکترۆنیمان پێ بووبێ؟ چی لەسەر شانی ئێمە کەم ئەکاتەوە، یانی ئەو ڕێگایانەی کە بۆ ئێمەی ئاسان ئەکات و وەکو سوودێک بە ئێمەی ئەگەیەنێ بە شێوازێکی گشتی چین؟ هەموو سیستەمێکی پاسپۆرت کە دێتە کایەوە ڕێنمایی کارکردن و ڕێنمایی تایبەت بە خۆی دێت لەو لە کاتی دەستپێکردنیا. ئێمە چاوەڕێی ئەو ڕێنمایانەین، بەڵام بە شێوەیەکی گشتی ئەو پاسپۆرتە ئەلیکترۆنیە بۆ ئەو کەسانەن کەوا پاسپۆرتیان نییە یەکەم جاریانە یا پاسپۆرتەکانیان expire بووە دێن نوێیەکەنەوە ئەتوانن داوای ئەو پاسپۆرتە بکەن. خۆشبەختانە لەو کاتەی کەوا ئەو پاسپۆرتە نوێیە دێتە کایەوە line ی ئەو جیاواز دەبێت لەگەڵ line ی پاسپۆرتی ئاسایی یانی هاوڵاتی ئارەزوومەندە کامی بەکارێنێ ئایا ئەم پاسپۆرتی ئەیەی ئێستا بەکارێنێ و نوێ هەر ئەوە نوێ کاتەوە هەر ئەوە دەرێنێ یا ئەوەتانێ داوای پاسپۆرتە نوێکە ئەکا ئەلیکترۆنێکە تاکو ماوەیەک تاکو ئەوەی کە پاسپۆرتەکانی کە هەمووی ئەبێ بە ئەلیکترۆنی. زۆر بەڵێ باشە. کەواتە لەگەڵ تازەکردنەوەی پاسپۆرتەکە بەبێ خواستی خۆت ئیتر پاسپۆرتەکەت ئەبێ بە ئەلیکترۆنی؟ ئەگەر خۆت خواستت لەسەری نەبێت و داواکاریت نەبێ بۆ ئەوەی کە ببێ بە ئەلیکترۆنی؟ ئەگەر خواستت لەسەری نەبێ ئارەزوومەندی تۆ ئایا ئەلیکترۆنیەکە هەڵەبژێری یا ئاسایەکە هەڵەبژێری چونکە جیاوازیەکی لە نرخا بێ بێگومان ئەلیکترۆنەکە نرخی زیاترە بێت چونکە quality ەکەی زۆر بەرزترە تێچووی زیاترە هەروەها تێچووی کەی دێتە سەر ئەوەی ئەویش ئەوەیە کەوا لە دەروازە سنوورەکان و فڕۆکەخانەکانە ئەم پاسپۆرتە ئەلیکترۆنیە کۆمەڵێک ماشێنی تایبەت بە خۆی دانرێ کە ئەبێتە هۆکارێک کە ڕۆتین کەم کاتەوە بۆ گەشتیار بۆ نمونە ئێستا یەکێ لە ئێمە ئەگەر بمانەوێ گەشت بکەین لە فڕۆکەخانە و دەروازە سنوورەکانە سەیرەکەی چەند ڕیزێکمان گردووە چەند line ێکمان گردووە لە پێش check point ی پاسپۆرت لە دەروازە سنوورەکان یا لە فڕۆکەخانە. لە پاسپۆرتە ئەلیکترۆنەکە ئەوە نییە، ماشێنێک دانراوە تەنها بەڕێز ئەچیتە پێش ماشێنەکە و پاسپۆرتەکە بە بە ڕووەکەی خۆیا کە chip ەکەی لەسەرە ئەیە هەڵێگێڕیتەوە ئەیخەیتە سەر ماشێنەکە خۆی خۆی ئەخوێنێتەوە واتە ئەمە ئاسانکارییەکی زۆر باشیشە هەم بۆ هاوڵاتیان و بۆ ئەو کەسانەشی کە کارەکەن لەو ناوەندانە. کاتێک کە ڕۆتین کەم ببێتەوە بێگومان ئاسانکارییەکی باشتر دەبێت. بێگومان ڕۆتین کەمەکاتەوە خێرا خێراتر کارەکانەکە هەروەها نەجات دەبێت لەو پرسیارەی ئەو پرسیارە زۆر دووبارە ئەکرێتەوە لە دەروازە سنوورەکان و فڕۆکەخانەکانە ئەم ڤیزەیە چۆن وەرگرت لە کوێ وەرگرت چۆن هاتی چۆن ڕۆشتی لەوانە هەمووی نەجات دەبێت ئەو پرسیارانە لێ ناکرێت تەنها تۆ لەسەر تا بیخوێنێتەوە جیهازەکە و دوای دەرگا خۆی دەرگاکە بۆ کاتەوە بۆ ئۆتۆماتیکی دەرگاکە بۆ کاتەوە و ئەچتە دەرەوە. زۆر باشە لەگەڵ ئەوەی کە بەڕێزیش ئاماژە بۆیە لە کۆمەڵێ ئەو حاڵەتانەی کە لە فڕۆکەخانەکانە هاوڵاتیانی خۆمان توشیان ئەبێ پاسپۆرتەکەی یەکێ لە ڕاپەڕەکانی ڕەنگی گرتووە یاخود پەڵەیەکی چۆتە سەر ئەمە هەموومانە چارەسەر ئەکرێ و لە هەمان کاتیشا ئەوەی کە گرنگە لەوانەیە سە پرسیاری هەموومان بێ من پاسپۆرتی خۆم هەیە وەکو خودی خۆم کاتەکەشی ماویەتی دوو ساڵێک سێ ساڵێکی ماوە ئایا ئەتوانم ئێستا من داوای بکەم و ببمە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی یاخود چ کاتێک پێویستەکا من ئەو پاسپۆرتە بەدەست بێنم؟ وەکو باسمان کرد ئەو ڕێنمایی تایبەت بە خۆی دێ ئەو کاتە، بەڵام بێگومان ئەوانەی کەوا پاسپۆرتیان نییە و یەکەم جارە دەرێن ئەتوان ببن بە خاوەنی ئەو پاسپۆرتە، هەروەها کەسێک ئەوانەی یەکەم جار دەریەکەن. ئەوە یەکەم جار، هەروەها ئەو کەسانەی کەوا پاسپۆرتەکانیان expire بوو ئەتوانن ببن بە خاوەنی ئەو پاسپۆرتە، بەڵام سەبارەت بەوانەی کە مودەی تیا ماوە دوو سێ ساڵ و داواکەن ببن بە خاوەنی ئەو پاسپۆرتە نوێیە، ئەبێ چاوەڕێی ئەو ڕێنمایە کەین کەوا لە بەغدادەوە دێ بزانین ئایا چۆن چۆنی کاری لەسەر ئەکرێ. ئەوانەیشی کە پاسپۆرتیان هەیە و هەندێک لەو هاوڵاتیانە کۆمەڵێ ڤیزە و متمانەی وڵاتانی دراوسێیان بەدەست هێناوە، ئایا لەم سیستەمی ئەلکترۆنییە ئەو ڤیزانە یاخۆ ئەرشیفەی خۆیان ئەمێنێتەوە یاخو نا ئەچێتە بەرگێکی تازەوە؟ بێگومان ئەو کەس ئەو کەسەی کە ڤیزەی هەیە لەسەر پاسپۆرتە کۆنەکە هەروەکو ئێستا چۆن ئێستا تەعامولی لەگەڵ ئەکەین هی وەهای ڤیزەی ساڵ یا دوو ساڵ یا پێنج ساڵی هەیە ئەو ڤیزەیە نابێ بفەوتێ بێ بمێنێ بێگومان کاتێک پاسپۆرتیشی نوێ دەرێنێ پاسپۆرتە کۆنەکەش کە ڤیزەکەی لەسەر ئەدرێتەوە و هەردووشی پێکەوە لە فڕۆکەخانە پێشکەش بە check point ئەکرێ و ئەو کاتە کاری لەسەر ئەکرێت ڤیزەکە کە مودەی تیا ماوە لەسەر ئەم پاسپۆرتەیە و پاسپۆرتە نوێکەش بێ ڤیزەیە و پێکەوە گەشت دەکەین. کەواتە کە پاسپۆرتەکەمان دانا لە فڕۆکەخانە لەناو پرۆفایلەکەی منە ئەو ئەرشیفە ئەمێنێتەوە کە لەوێ سیقەی من هەبێت. ئەو ئەو ڤیزەیە بارکۆد و زانیاری خۆی لەسەرە ئەو ماشێنە بێگومان ئەبێ بیخوێنێتەوە. دەست خۆش. زۆر باشە کاک سالار ڕەنگە زۆر کاتیش کەسێک کە پاسپۆرتی نەبێ بەتایبەت ئەوانەمان کە لە دەرەوەی وڵات ئەژین ڕەنگە بە هەر گرفتێک بووبێ لە پێشترا ئێرەی جێهێشتبێ، پاسپۆرتەکەی لێ ون بووبێ، کۆن بووبێ، دڕابێت، پێویستی بەوە بێ کە بێت لێرە پاسپۆرت تازە بکاتەوە، واتە پاسپۆرتی نەبێ. ئەگەر دەستپێک لەم پاسپۆرتە ئەلیکترۆنیەوە دەست پێ بکات و حەز بکات ئیتر یەکسەر ئەو پاسپۆرتەی هەبێ ماوەی چەند ڕۆژی پێ ئەچێ بۆ ئەوەی کە بتوانێت ببێ بە ساحێبی ئەو پاسپۆرتەی خۆی؟ چونکە ڕەنگە زۆربەی زۆرمان ئەم بابەتەمان بەرگوێ کەوتبێ کە زۆربەیان گرفتیان لەوە هەیە کە ماوەیەکی زۆری پێ ئەچوو پاسپۆرتە ئاساییەکە تاوەکو ئەگەشتە دەستیان و ئەگەڕایەوە ئەو بۆ بەڵام مانگێک هاتۆتەوە چی بکات ڕاستە لەوەی کە بەردەوام خەمی ئەوەی بوو کاتەکەی تەواو نەبێت چۆن کارەکان تەواو کا بۆ ئەم ئەلیکترۆنیە بە چ شێوازێکە؟ بەڵێ لە ئێستادا پاسپۆرتی ئێستا ئەوەی ئەیە کە هاوڵاتی کە دێت ئەیەوێ پاسپۆرت دەنێرێت ئەبینی وەکو ئەبینی زۆربەی ئەو هەندەرانیانەی کە لە دەرەوەی وڵاتن کەسوکاری ئێمە لە دەرەوەی وڵات کە پێشکەشی داواکاری پاسپۆرت پێشکەش دەکەن بۆ سەفارەتەکانی عێراق لە شەش مانگ بۆ ساڵێکی پێویستە کاتێکی زۆری پێویستە بۆیە زۆربەیان بیر لەوە کەنەوە بێنەوە سەردانی کەسوکاریشیان کەن و لە سلێمانی لە ماوەیەکی کەما لە ماوەی ڕۆژە یا دوو ڕۆژا ببن بە خاوەنی پاسپۆرت. دیسان گەشتەکە ئەکەن کەسوکاریان دیسان پاسپۆرتەکەش بەهەمان شێوە پاسپۆرتە ئەلیکترۆنیەکەش من لەو بڕوایەم کەوا بەهەمان شێوە بێت هیچ جیاوازیەکی نەبێت لە لە ئینتاج کردنا چونکە دیسان دەفتەرەکە و دیسان جیهازی چاپەکە و دیسان چیپەکە خۆی هەمووی لە دایرەکانی پاسپۆرتە و خۆی وەکو ئێستا کارەکات. واتە لە ماوەی کاتەکە هەر وەکو یەکیان پێ ئەچێت؟ بە بۆرچوونی من جیاوازیی زۆری نابێت، چونکە تۆ ماشێنە و ستافی تایبەتت هەیە، تیمت هەیە و دایرەکان هەیە، بڕوا ناکەم جیاوازیی هەبێ. هەرچۆنێک بێت ڕێنمایی بە خۆی دێ لە کاتی خۆیا. زۆر باشە. ڕێنمایەکانی ئێوە لە کاتی پێشکەشکردنی ئەم پاسپۆرتە، چونکە ئێوە لە هەموو پارێزگاکان لینکێکی سەرەکیتان هەیە بە بەغدادەوە بۆی کە بتوانن هەماهەنگی هەبێ و ئەم سیستەمە بەردەوامی هەبێ. منێکی هاوڵاتی پاسپۆرتم هەیە کە هاتوومەتە لای ئێوە کۆمەڵێ بەڵگەنامەتان لە من داوا کردووە بۆی کە بتوان لەسەر ئەو بەڵگەنامانە من ببمە خاوەنی پاسپۆرتی خۆم ئێستا من پاسپۆرتم هەیە ئەبێ ئەگەر پاسپۆرتی ئەلکترۆنیشم دەرێنا هەمان شێوە دەست پێ بکەم و ئەو بەڵگەنامانە بێنم یاخود نەخێر من ناسنامەم لای ئێوە save ە ئەتوانن لەسەر ئەو شێوازە ئەو بەڵگانەش بۆ من دروست بکەن. بەڵێ بۆ ئەم وەڵامە لە ئێستەشدا هەر بێجگە ئەلیکترۆنەکە لە ئێستەشدا ئەو زانیاریانەی کە بەڕێزت هەتا بۆ پاسپۆرتت دەرێناوە ئێستا ئەتەوێ نوێ کەیتەوە لە سیستەما هەیە لە سێرڤەری ڕئیسیا هەیە و ئێمە چەندین جار داوامان لە بەغداد کردووە کە پێویست ناکە هاووڵاتی سەر لە نوێ کارتی نیشتیمانی و ڕەگەزنامە و کارتی زانیاری ئەوانە بێنێ بەس خۆی بێت بەسە تەنانەت وێنەشی ناوێ بەس خۆی بێ بەسە چونکە تۆ بۆ وێنەکە کامیرەی تایبەت بە خۆی هەیە وێنەت ئەگرێ. کە هەموو زانیارەکان لە سێرڤەری ڕەئیسیا هەیە پێویست ناکات تۆ بێنەوە هاوڵاتیەکە سەر تەنها خۆی بێت بەڵام بەغدا پێداگری لەسەر ئەوە ئەکرێ ئەڵێ تاکو ئێستا بارودۆخی عێراق وای لێ نەهاتووە لە ڕووی کێشەی ئەمنی و کێشەی security ئەوانەوە بۆیە بێ بیهێننەوە ئەمە چەندین جار داوامان کردووە و قەناعەتمان وایە کە پێویست ناکا هاوڵاتی هیچ شتێک بێنێ تەنها خۆی بێت و خۆی بناسێنێ دەکەوێکی پێ بێکەوە بەڕێزێتی ئیتر هەموو دۆکۆمێنتەکان هەن لە سیستەمەکەیا پێویست ناکات دووبارە داوای کەیتەوە. خاڵێکی کە ئێمە بەو بەردەوام بوونە کە هەموو جارێ لە سەرانسەری عێراقا داوای دۆکۆمێنتەکان ئەکەینەوە load ێکی کە ئەخەینەوە سەر ئەو سێرڤەرە ئەو سێرڤەرە بە بەردەوامی فشار ئەچێتە سەری سعەکەی کەم ئەبێتەوە لە کاتێکا تۆ هەموویت هەیە بۆ دووبارە و سێبارەی کەینەوە بەڵام تا ئێستا بەغدا قەناعەتی بەوە نەهێناوە ئینا سیستەمەکە خۆی ئامادەیە بۆی کەوا تۆ هیچت نەیەوێت تەنها خۆت بی. باشە کاک سالار خواستی خەڵکی لە ئێستایا چۆن یە بۆ ئەوەی کە حەز بکەن ببن بە خاوەنی پاسپۆرتێکی ئەلکترۆنی یەعنی خەڵک زۆر حەزی بەم بابەتە هەیە یاخود نا حەزەکەن هەر پاسپۆرتە کۆنەکەی خۆیان پێ بێت؟ بە بۆچوونی من خەڵک ئەگەر بێگومان بە پێی ئەو داتایانەی تا ئێستا لە بەر دەستانە. بە بۆچوونی من دا ئەگەر هاتوو پاسپۆرتی ئەلکترۆنی هاتە کایەوە داواکاری لەسەرە بێت داواکاری زۆری لەسەرە بێت. چونکە کوالێتەکەی زۆر بەرز و شتێکی مۆدێرنە. خاڵی دووەم بۆ خۆی لە ئێستایا داواکاری لەسەر پاسپۆرت زۆر زۆرە. یانی ئێمە پێنجشەممە تەنها نیو دەوام بووە، پێنجشەممان خۆ زانی نیو دەوامە، 1004 هاوڵاتی سەردانی کردوین. هەموو ڕۆژێک لە سەرووی 1100 هاوڵاتی بۆ 1200 هاوڵاتی سەردانمان ئەکات. یەکشەممە، یەکشەممەی تێپەڕی ڕابردوو 1323 هاوڵاتی لە یەک ڕۆژا سەردانی کردوین، ئێمە هەمووشمان بەڕێخستووە، بە کەسمان نەوتووە سبەینێ وەرەوە، هەر 1323 هاوڵاتیەکەمان بەڕێخستووە و لە خزمەتیانا بووین. دەستان خۆش بێت. باسێکی ئەوەش بکەین لەوانەیە لە هەرێمی کوردستان بە تایبەتی با باسی پارێزگای سلێمانی بکەین، ئێمە هەندێ لەو گەشتیارانەی لە خوارووی عێراقەوە یەن هەندێ گرفتیان بۆ دروست دەبێت، بیانەوێ لێرە چارەسەری کەن ئەکرێت یاخو نەخێر ئەبێ بگەڕێنەوە جێگەی خۆیان تاوەکو پاسپۆرتەکەیان چێک بکەن و چاکی کەن چونکە ئەگەر ئەم سیستەمە. بە شێوازێکی باش لینکەکەی ئەمەی بگەڕێتەوە بەغداد، ئایا ئەمە پرسیارە ئەتوانین لێرە چارەسەریان بۆ بکەین یاخو نەخێر؟ بەڵێ. لە لە ئەم سیستەمی پاسپۆرتی عێراقی ئەوەی ئێستا ئەیە کەوا دروست کراوە کەوا هاووڵاتی لە هەر شوێنێک بوو ڕێی کەوتە هەر شوێنێک بتوانێت ببێ بە خاوەنی پاسپۆرت چونکە هەمووی لە یەک سێرڤەرا کۆئەبێتەوە و هەموو زانیاریەکان لە یەک سێرڤەرایە بەڵام بۆ ڕێکخستنەوەی کارەکان بۆ ئەوەی load لەسەر دائیرەیەکی دیاریکراو لە شارێ لە شارەکان دروست نەبێ حکوومەتی عێراقی بڕیاری داوە کەوا کار لەسەر کارتی زانیاری بکا دانیشتوی کوێ بوو لەوێ کار بکا بۆیە هاتووە ئەوانەی دانیشتوی شاری سلێمانین ئەبێ لێرە کاری بۆ بکرێ ئەوەی دانیشتوی شاری کەرکوکە لەوێ هەولێر لەوێ بەسڕە لەوێ بەڵام خۆی سیستەمەکە وا دروست کراوە کە هاوڵاتی لە کوێ ئارەزوومەند بوو لەو شوێنە کاری بۆ بکرێ و هیچ کێشەیشی نییە بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ڕۆژانە دەیان هاوڵاتی سەردانمان ئەکەن لە شوێنەکانی کەوە یا لە خەستەخانەکانی ئێرەن لە سلێمانی خۆت زانی سلێمانی ناوەندێکی تەندروستی گرنگە، هاوڵاتیانی عەرەب لە جنوب و وەسەتەوە زۆر سەردانی سلێمانی ئەکەن بۆ چارەسەر دێنە ئێرە، دەیان هاوڵاتی ڕۆژانە ئێمە لێرە چارەسەر پاسپۆرتیان بۆ دەرێنین و خەڵکانیش کە دێن بە پەلە هاتوون ئەیانەوێ گەشت بکەن لێرە پاسپۆرتیان بۆ دەرێنین هاوکاریەکی تەواویان ئەکەین. بۆ حاڵەتە زەرورەکان ئەتوانن هاوکاریان بکەن. زۆر باشە کاک سالار بۆ گەرەوەی لەمەودوا خواستێکی زیاتر هەبوو لەسەر پاسپۆرتە ئەلیکترۆنیەکە بە چ شێوازێک ڕێکخستن بۆ داواکاریەکان ئەکرێ واتە لە ڕێگەی سەردانانەوە ئەبێ بۆ ئەوەی کە وردە وردەی تر کە دەست کرا بە کارەکان بە شێوازێکی ڕێک کارەکان بڕوا واتە گەر خەڵکانێکی زۆر حەزیان بۆ کرد کە لە یەک کاتا هەموو بەیەکەوە خاوەنی پاسپۆرتی ئەلیکترۆنی بن ڕێکخستنەکە بە چ شێوازێک ئەنجام ئەدرێ بۆیان؟ بەڵێ ئێمە ئەگەر تێبینیتان کردبێ لە تاکو ساڵی 2015 تاکو مانگی شەشی 2015 لە پاسپۆرتی شارەکان و بەتایبەتی پاسپۆرتی پارێزگای سلێمانی سەرەگرتن هەبوو، هاوڵاتی بە شەش مانگ بۆ ساڵێ بوو بە خاوەنی پاسپۆرت، شەوان لەبەر دەرگای پاسپۆرت ئەنووستن بۆ ئەوەی سەرەیان بەرکەوێ بەیانان. ئێمە لەگەڵ سەرەگرتنانین بە هیچ شێوەیەک، ئێمە لەگەڵ نیزامی سەرەگرتنانین و بە سیستەمێکی فاشلی بەدەسێ دانێین، هەروەها سەرەگرتن بە لە بەشێکە لە ڕۆتین و بەشێکە لە گەندەڵی. ئێمە لەسەر کە چووینە ئەوێ لە 2015 لەسەر ڕاسپاردەی جەنابی کاک قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ڕاسپاردین کەوا ئێمە ڕۆتین نەیەڵین، کارئاسانی بۆ هاوڵاتیان کەین و خزمەتی هاوڵاتیان کەین و بە ئاسانی هاوڵاتی خزمەتگوزارێکە وەرگرێت لە ماوەیەکی کورتە. بۆیە لەگەڵ تیمەکانمانا پلانمان دانا کە چۆن چارەسەری ئەو کێشانە کەین و کردمان بە بەرنامەی ڕۆژانەی خۆمان. ئەوە بوو وەکو بینین لە ماوەی چەند ساڵێکی زۆرە کەوا سەرەگرتن لە لە دوای 2015 وە لە پاسپۆرتی سلێمانی نەما. بە کەس ناوترێ بڕۆ سبەینێ وەرەوە. ئێستە وەکو بۆم باس کردن لە نیو دەوامی پێنجشەممەی 1004 کەس هاتووە بە کەسمان نەوتووە سەرە بگرە. بۆیە هەرچەندێک بێ ڕێژەکە زیاد کات پلانی ئەوە دانێین کەوا ئێمە چۆن ڕووبەڕووی بینەوە و هیچ کێشەیەکمان نابێ و قەناعەتمان بە سەرەگرتن. واتە خەڵک خەمی ئەوەی نەبێ کە ئیتر پێویست بە سەرەگرتن بکات. زۆر باش. زۆر باشە باسی ئەوە بکەین هەندێک لە هاوڵاتیان بە تایبەتی ئەوانەی لە دەرەوەی وڵاتن خۆیان ناتوانن بگەڕێنەوە ئایا لە لای ئێوە ئەم سیستەمە گەر بکرێتە بەرز لەوە کامو شتەکان لە ڕێگەی لەمس و لە ڕێگەی تیشکەکانەوە و لە ڕێگەی و تایبەتمەندیانەی لەم پاسپۆرتەیا هەیە ئەتوانێ بە وەکالەت کەسێکی تر ئەم پاسپۆرتەی بۆ بەدەست بێنێ یاخود ئەبێ هەر خۆی ئامادە بێت؟ پاسپۆرتی ئەلیکترۆنی ئەبێ خۆت ئامادە بی. زۆر باشە. هۆکارەکەی بۆ چەند خاڵێک ئەگەڕێتەوە وەکو وتم ئەم پاسپۆرتە زۆر گرنگە بۆ نموونە سەر بەسمەی پەنجە نامێنێ یانی finger ی finger ی پەنجەکەت نامێنێ داینانێیتت بەسمەی چاو وەرەگیرێ. کەواتە ئەبێ خۆیت ئامادە بێت. کەسەکە خۆی ئامادە بێت بەسمەی چاوی وەرەگیرێ و سەرەڕای ئەوەی کە وێنەی شەخسی خۆی ئەگیرێت جیازەکە خۆی ئەگرێ بۆیە کەسەکە ئەبێ هەر خۆی ئامادە بێت. زۆر باشە دەستەکانت خۆش بێ کاک سالار سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لەگەڵمان بووین و بە شێوازێکی ڕاستەوخۆ بە شێوازێکی زۆر باش شیکردنەوەت بۆ بابەتەکە کرد سوپاس بۆ تۆ. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێربێی.